رسول الله صلی الله علیه وسلم فەرمێ سيكون دجالون كذابون، وكل صحيح بخاري ومسلم، يحدثونكم بما لم تسمعوا أنتم ولا آباؤكم فإياكم وإياهم لا يضلونكم ولا يفتنونكم. فەرمێ کۆمەڵی دەجال و کەذاب پەیا بن. دەجال کێیە؟ کەذاب کێیە؟ ئەو کەسەیە کە دەجال، ئەو کەسەیە کە مموهە و تەفسیرەکەیەتی، یەعنی ئەتوانێ بەتاڵێ بۆ بۆیاخ کا لە شێوەی حەقا بۆ بێنێ، بەتاڵێ بۆ ڕووپۆش کا بە حەق، حەقیشێ بۆ ڕووپۆش کا بە بەتاڵ، ئەوە دەجالە. کەذابیش ڕوونە، درۆزنە، یەعنی درۆ ئەکا بۆت، ڕاستیت پێ ناڵێ، درۆت پێ ئەڵێ، ڕاستی لا ئەبا، درۆ بۆ ئەهێنێتە جێگای. دەجالیش حەقێ لێکا بە بەتاڵ، بەتاڵێ لێکا بە حەق. فەرمێ ئەمانە پەیا ئەبن. باشە یعنی چی؟ با دەجالەکە پێ بڵێم یعنی کوفر لێکا بە ئیمان، ئیمان لێکاتە کوفر، تەوحید لێکاتە شیرک، شیرک لێکاتە تەوحید، بیدعە لێکاتە سوننەت، سوننەت لێکاتە بیدعەت، فیسق لێکات تاعەت، تاعەت لێکاتە فیسق. ئەو دەجالەکە. کەذابەکەش چییە؟ واز لە تەوحید و سوننەت و ئیمان و با بڵێین تاعە هێنێ، یا ئەمانەی کەو لا جوانەکە، شیرک لا جوانەکە، کوفر لا جوانەکە، نیفاق لا جوانەکە، بیدعە لا جوانەکە، فیسق لا جوانەکە. ئەوش کەذابەکەیە. فەرمی ئەم دوانەیەن، یەکیان حەقە لێکا بەتاڵ، بەتاڵە لێکا بە حەق، یەکیان حەقە بۆ لێ لابا بەس ڕەواج بە بەتاڵەیە، کەذابەکە بەس ڕەواج بە بەتاڵەیە، ئەوی کەش ئەو کاراکە. فەرمێ چۆن ئەمەتان بۆکەن؟ بە شێوەیە قسەتان بۆکەن ئەو شێوازە قسەکردنەتان نە لە خۆتان نە لە باو باپیرانتان نەتان دیوە بە هیچ شێوەیە. باو باپیران لایان بەسی کێ؟ بەسی سەلەفی ساڵیحە سێ جیلەکە. خۆشتان مەبەسی کێ؟ خۆتان کە لەو سەردەمەیا ژین و لەسەر ئەو ڕێبازن. نایبیننەوە ئەم شتانە. ها بۆیە ئێمە هەموو جارێ بە خەڵک ئەڵێین چی؟ ئەڵێین ئەگەر هاتوو قسەیەکێ بۆ کرا لەسەر دین، حوکمێکێ پێ ڕاگەیەنرا، بیگێڕەرەوە بۆ سەلەف، ئەگەر سەلەف وا تێگەشتبوو لێی، وا تەتبیقی کردبوو بیکە، ئەگەر وا نەبوو ئەوە هی کێ؟ هی دەجال و نە کەذاب و نەیە، مەیکە، وەری مەگرە. بۆیە ڕسول اللە صلی اللە علیه و سلم فەرمی چی؟ ایاکم و ایاهم. ایاکم یعنی چی؟ یعنی بە هیچ شێوەیە نزیکیان نەکەون و نەیەڵن نزیکیشتان بکەون. هەردووکی ایاکم و ایاهم یعنی دووریان خەنەوە لە خۆتان، خۆشتان دوور بن لێیان. بۆ ئەگەر نزیک بن چی ڕۆیە؟ لا یضلونکم، گومڕاتانەکەن، لاتانێن. ئەو کەسەی لە ئاگرەوە بێ پریشکەکەی بەرەکەویان نا بەریەکەوێ. باشە ويفتنونكم تووشی فیتنەتانەکەن. کاڵە گومڕاتانەکەن یەعنی یەکسەر ڕاستەوخۆ وەرێ گێڕێ و خاتە سەر ڕێبازە کوفریەکەی خۆی و ڕێبازە نیفاقەکەی خۆی و ڕێبازە فیسقیەکەی خۆی و ڕێبازە بیدعیەکەی خۆی، یەکسەر وەرێ گێڕێ. ئەوە گومڕاکردنەکە. کاڵە تووشی فیتنەتەکە یەعنی تووشی شوبهە دەکا، تووشی گومانەیەکە لە دینەکەی خۆتە. ئەنجا بڕۆ بزانە هەموو ئەوانەی کە لە مەجلیسی ئەوانەیە دانیشن لە یەکێ لەو دوانە پارێزراو بوون؟ ها گومڕابوون و گومان دروست بوون بۆیان، ئیلا پارێزراو نەبوون لێی، ئیلا پارێزراو نەبوون لێی. بڕۆ بزانە ئەوانەی کە پەیجی ئەوانەیان لایە واچنە ناو وتار و دەرسیانەوە لە تۆڕە کۆمەڵایەتیەکان، خۆ مە هەر مەرج نییە مەجلیسی ئاوا دانیشتبن بە یەکەوە. تۆڕە کۆمەڵایەتیەکان کە تۆ کۆمەڵێکی لایە ئارائەکانیانێ بۆ عەرزەکەوە مەجلیسە، فەرقی چی؟ هەمان ئەو بیروباوەڕانە و بۆ عەرزەکات و پیشان دەیە. کە تۆ لەسەرەوە بووی و لەگەڵ ئەوانەیا بووی ئیلا لە یەکێ لەو دوانە تێپەڕ ناکا، یەکیانە تووشە بێ. ئیتر ئەگەر گومڕابوون بێ بە یەکجاری لابچی، یاخود تووشبوون بە گومان و شوبهە بێ، یاخود حسابی ئەوانە بۆ بکرێ وەکو ئایەتەکە ئەفەرمێ.